لەگەڵ دەستپێکی وەرزی سەرماودا بەزینی پلەکانی گەرما بە بڕیاری سەرۆکی ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان بڕیار درا کە نەوت بۆ ناوچە شاخاویەکان دابەش بکرێت. هاوکات هەموو خێزانێک لە سەنتەری شارەکانیش نەوتیان پێ بدرێت وەربگیرێت. بۆ ئەمە بەستە لە چەند شوێنێک ناوچە شاخاویەکان ئێستا نەوت دابەشکراوە لە سەنتەری شارەکانیش دەستی پێکردووە. لە 26 مانگەشەوە لە شاری هەولێر دەست بە دابەشکردنی نەوت دەکرێت. سەبارەت بە میکانیزمەکانی دابەشکردنی نەوت و چۆنیەتی ئەم پرۆسەیە زیاتر دەپرسم لە بەڕێز نەبەز عەبدولحەمید قایمەقامی قەزای ناوەندی هەولێر لە هەولێرەوە لەگەڵم دەبێت. بەڕێز نەبەزم، کاتت باش. دەستان بە دابەشکردنی نەوتی سپی لە نێو سەنتەری شاری هەولێر کردووە، پرۆسەکە چۆن بەڕێوە دەچێت؟ بله، ئەو کاتتان باش. طبعا خۆتان ئاگادارن لە دوای ساڵی 2015 گرفت دروست بوو لە دابەشکردنی نەوتی ماڵان لەبەر قەیرانی دارایی و شەڕی داعش و ئەو هۆیانە، هەروەها نەبمانی ئەو پاڵپشتیەی کە پێشتر هەبوو لەلایەن حکومەتی هەرێمەوە بەهۆی قەیرانی داراییەوە و پاڵپشتی نەکردنی حکومەتی فیدرال بۆ کەرتی سوتەمەنی لە کوردستان. بەڵام ئەو ساڵ جیاواز دە ساڵە نیتر ساڵانی ڕابردوش خۆتان ئاگادارن کەوا ئەو پرۆسەیە بە هەر شێوەیەک بە دابەش دەکرا یاخود ئەنجام دەدرا. نەوتی سپی لە ناوچە شاخاویەکان لە سنووری قەزا و ناحیەکان، بەڵام لەبەر کەمی ئەو بڕەنەوتەی کە لەبەردەست دابوو یاخود دابین دەکرا نەدەتواندرا وەکو پێویست لە ناو سەنتەری شارەکان دابەش بکرێتن. ئەم ساڵ لەژێر ڕاستپاردەی ڕێزدار سەرۆک حکومەتی هەرێمی کوردستان هەر لە پێش هاتنی وەرزی پاییزیش وەزارەتی سامانە سروشتیەکان ئامادەکاری خۆی کردووە کەوا نەوتی پێویست دابین کە بۆ هەموو شار و شارۆچکەکانی کوردستان یاخود بۆ هەموو خێزانێک ئەوە بوو. ئەگەر لەبیرتان بیتن ڕاگەیەندراوە چیان بڵاو کردەوە کە تێیدا ڕایانگەیان 96 ملیۆن لتر نەوتی سپی بۆ سنووری پارێزگای هەولێر طبعا بە ئیدارەی سەربەخۆی سۆرانیشەوە دابین کراوە. بەڕێوەبەرایەتی نەوت و کانزاکانی هەولێر بە هەماهەنگی لەگەڵ قەزا و ناحیەکان هەڵسان بەدانانی ئەو میکانیزم و ئەو پلانە لۆ چۆنیەتی دابەشکردنی پلان و بەرنامەکە وا بوو پێش هاتنی وەرزی سەرما دەست بە دابەشکردنی بکرێ. ئێمە ئەو ڕۆ دەتوانم بڵێم لە دەوروبەریش تەواو بووە پرۆسەکە لە سنووری پارێزگای هەولێر لە سنووری هەموو قەزا و ناحیەکان دابەشکرایە، لە هەموو گوندەکان دابەشکرایە. پێشتر ڕامانگەیان کەوا لە بە 26/11 لە ناو سەنتەری شار دوای چەندین ساڵ دابەش دەکرێتن، بەڵام لەبەر خێرایی پرۆسەکە و بەدەستخۆشیەوە لۆ تیمەکانی کە بەو ئەرکە هەڵدەستن تواندرا 5 ڕۆژ پێشی ئەو وادەیەش دەست بە دابەشکردنی بکرێتن لە سنووری یاخود لە ناو سەنتەری شاری هەولێر. ئێستا پرۆسەکە بەردەوامە لە چەند گەڕەکێشی شاری هەولێر. ئەو پرۆسەیە ئەو نەوتە سپی کە باوڵێن لەبەردەستە دابەش دەکرێتن کۆتاییشی نایە تاکو هەموو خێزانێک نەوتەکە وەردەگرێت و چەند لیتر بەسەر هەر خێزانێکدا دابەش دەکرێت. هەموو خێزانێک کە پسولەی خۆراکی هەبیتن نەوت وەردەگریت، 200 لیتر وەردەگریتن، بڕەکەی 200 لیترەکە وەردەگریتن. هەر خێزانێکیش کە لە هەر شوێنێک بی کە پسولەی خۆراکی بابلێن هەولێر بیتن نەوتەکە وەردەگریتن. تاکو ئێستاش لە ناو سەنتەری شار دەم باسی ناو سەنتەری شار دەکەم زیاتر لە 2 ملیۆن لتر نەوت دابەش کراوە بەسەر ئەو خێزانانە. بەڵام وەکو باسم کرد پرۆسەکە بە خێرایی جێبەجێ دەکرێت و دەڕواتن. هەموو ماڵێکیش یاخود هەموو خێزانێک کە پسولەی خۆراکی هەبیتن ئەو نەوتە وەردەگری. احتیمال ئەمە پەیوەندیمان بۆ دێ لەلایەن هاوڵاتیانەوە کەوا بۆچی تاکو ئێستا ئاگادار نەکرێنەوە دەگەڕێتەوە سەر بریکارەکان. هەر بریکارێک ئامادە بیتن، بەرمیلەکانی ئامادە کردبی، پارەکەی ئامادە کردبیتن، ئەکید نەوتەکەی بۆ دەچی بە هەماهەنگ با بڵێن کە هەماهەنگی لەگەڵ بەڕێوەبەرایەتی نەوت و کانزاکانی هەولێر دەکات. زۆر باشە. بڕێو پارەیە کە وەردەگرێت لە هەر خێزانێک 105,000 دینارە. زۆرجار هاوڵاتیان گلەیی لە زۆری نرخەکەی دەکەن. ئایا ئەمە تەنیا و نەوتەیە کە هەرێمی کوردستان لە پشتی خۆی دابەشی دەکات یا ئەو بڕێی کە بڕیار بۆ عێراق بینێرێت کە 50 ملیۆن لیتر بوو پشتی هەرێمی کوردستان نێردراوە لەگەڵ عێراق هەماهەنگیتان لەم بارەوە هەیە؟ ئەکید وەکو لە سەرەتاوەش باسم کرد وەزارەتی سامانە سروشتیەکان ئەو نەوتەی دابین کردیە. ئەو نەوتەش چۆن دابین کراوە؟ لە بازاری ڕەش بە پارەیەکی زۆرتر کڕایتەوە. ئەو پاڵپشتیەکی حکوومەتی لەگەڵە ئەو دابەشکردنی ئەو نەوتە ئەژینا لە بازارەکانی ڕەش
نرخکی زور لوا گران تره ولام لگل اوش ده هولا کان بردوام لگل وزارتی نوت عراقی بو اوی بتوان دریتن کبری چیش لان حکومتی فدرال و دابین بکریو نرخکشی ده بزن دریو زیاترین خیزانی جوار گریو اما اکید طموحی ما اویا هر خیزانگ لا برمیلک زیاتری جوار گریتن اگر لبردست بیتن لان زانی او گفتوگانی کرا و تاکوی استاش حکومتی فدرال یاخود وزارتی نوتی عراق بلینی داو کوابری چی باش بنیریتن لنوتی مالان ولان تاکوی استا هیزبر نوتک من بدز نگیشتو اوی هی اوی دا باش دکریتن تنها او نوتی ها که حکومتی هرمی کردستان دابینی کردی و به نرخی گرانتر کردی و با اوی دا باش بکری بسر هاولاتیان زور باشه لباری کوالیتی او نوتو زور جر هاولاتیان گلی دکن دلین که کوالیتی که باش نیا اوان مجبور بنچن لبازار بیفروشنو ای او نوتی که دا باش دکریت امجارا کوالیتی باشه هاولاتیان دتوانن بکاری بهنن؟ ما هیچ برانوتک اوی باشه اوی بازرگانیش که داخل دکره لدروازه کن لبازگه کن لبامین غیگای پی نادریتن اگر کوالیتی چی باشه نوی نکتن ها هر نوید بنزینیش اگر کوالیتی که باش نوی داخل بکریتن چاو دیری شه لسن او نوتانه اکید که للاینتی مکانی سامان سوشتکان دا باش دکره و لجنکانی تری قایم قایمیت چاو دیریان دکن هر برانوتک کوالیتی خرابی او رگ پی نادری دا باش بکره هر کسی چش کوا نود یا خود بنزینی کوالیتی خراب بینیتن او ازراعتی لگل دکریتن اما لروی بنزین وجه استا دتوانم حولاتیان دلنیاب کمو لروی کوالیتی و زور زور باشین یعنی او بنزین خرابی که پیشو ترکه هبو لسالانی زو هبو اوتومبیلی حولاتیان پچی دکود زرر و زیان به حولاتیان دکد او بنزین نمه اوش بهوی اوی کواد ساو دیریه چی تون دکریتن لبنزین خانکان لبازارکان بازرگانکان محفتانش او بنزین خانانی که واسر پیچی دکن رای دگینی ناوکانیشان بلاو دکینی و باو هوی توانی مانه که و کنترولی کوالیتی بنزین بکریتن گلی و سکالای هاولاتیان یک جار کم بویتا و که و بنزینی خراب دفروشیتن هرو حالا لروی نرخه وش نرخه که استا لخوار هزار دیناره هرچند امانزی اما اویا هشتان نرخه که دا بزین دیرتن او بریارانی که پیویستیشا بو بازرگانان او آسان کاریانی که و پیوسته بو بازرگانان بکریتن هموی کرایه ولام نسر حسابی کوالیتی نبی هر بازرگانی که بچی بنزین بینیتن یا خود نود بینی رگی پیدا دریتن ولام نسر حسابی کوالیتی که نبیتن پشکنینی بو دکریتن بپی او مرجو رین مایانه بی که لوزارت سامان سوشتکان داندره انزا داخل دکریو لو اوی نرخه کشید لبرجواندی هاولاتی داد زور باشه برز نبز عبدالحمید خامخامی قزین آندی هولیر زور سپاس لا هولیر ولگ آلمان بوید.